هاوە دەرگایەک چی دەبڕۆ بەخۆ بکەم زانە مندارە داخم زانی چێ دەبڕۆ دەی. ئەوە تۆ چاو لەم نایە بچم دەرکە بکەم ئەوە ستا سبڕۆ دەرکاکەم بکە ئەوستا بڕۆ. ئەو دە باشە دەی. دە باشە دە باش. وا بەو گەرما وەختی دەرکەنی دانێەوە عەلەقەل لە خۆم لە دیواری دەدەم ئەخە بەو گەرما عالەم نووسیەوە. ڕاکرا. ئەرێ دەوەرە کاکە دەوەرە و دەرکەی بکەوە وەرە سوتام لە بەڕۆژی. تەماشا کە تەماشا ڕۆیشتنێ ڕۆیشتن. دە وەرە دەی وەرە. سلام علیکم. سلام سەر چاو. باش کاک زادر. چاوی منی. کاک زادر وەڵڵاهی وەلە وەختەکەشی وەخت نەبوو. ئەرێ وەڵا. هاتیمە لە بۆ پارەکەی. پارەی چی؟ وەڵا ئەو 200 هەزارەکەی لەک نەتووە. زۆر مەحتەلم بە قورعان. باشە خیستا بۆ گەرمان پارە لە شێ بینیم ئێستا فەرم بۆ گەرما لە باقیش پارە نییە. هەراتیمە فەرموو نووسیمە هەراتیمە؟ نا وەڵا نەمگۆتی هەراتی بەس بە خوای پێویستم پێیتی. بە قورعان دەزانین چی ئەمن پارەشی زۆر مالە قەردا. بەرێ. مەخدی ئەو پارانەوە گرمە هەم یەک جاری دەمەوە. ئێ کورە هەر بەشەکم دەوە بەشەک یعنی لە لە بیکە بیکە دوو بەش بەشەکم دەوە کاکە. زانین چی کە ئەوڕۆ ئەوڕۆ لەسەرم ڕاوەستە ئەوڕۆ پارەکەی وەرگرمەوە هەموو ڕاست دەدەم یەک جاری باشە کاکە؟ کورە بە قورعان ئاخە ناکرێ نا. پێک هاتین تەواو دەخوا. کاک جادر زۆر مەحتەلم. ئێ وەڵڵای ئەخر باشە دەزانین چیە؟ ها. بڕوا بکە نیتم دا دەدەمەوە بەس ئەوە قەردێ وەرگرمەوە دەدەمەوە باشە. کاک جادر قوربانی ناکرێ بای باب. ئێ چ بکەین ئێستا من؟ ئێ وەڵڵاهی بزانە هەشتەکم دەوە. وەڵا گە بزانم گەشتەکەم لە مالۆت دەینم باش. بای بابم بای باب. پارەی تو ناخۆم بەخوای. نا دەزانم بەخوای. بەس هیچ لە دەرکەی مەدە تا بەخۆم دێمەوە. باشە گیانە. ناخۆشە دەرکەی دەی مارۆ دانەوە. باشە وەڵڵاهی داوای لێبوردن دەکەم. عمرت نەبی. باشە ئەو بێمێشکە دەیگۆ پارەی ناداتەوە پارە. ئەدی ئەوە کابرا وا یەک دیناری نەخواردیمە. وا دەرێ کاکە ئەگە هەندەکمە بوو لۆت دەینمەوە ئەگە هەر چەندەکم لە مارێ بی. عمرت نەمینێ زەلام بوختان بە عالەمێ دادەکا. تفو داوە شێی ئەرێ وەڵڵا سەر ژنانی. داشی عەلی مەرەقیتی پێ برێم هەنار وەڵڵای وەنارێ ئەوە چی چی ها هاتە پیاو پیا عەمری پیاوت نەمینی ئەرێ وەڵڵا چیە کاکە لۆ تەمەشامان دەکەی داچ عەلی هیچ پارە مارەمانێ لە مارێ پارێت ئەو کابرای سەعاجە هاتی دای پارە منەکان ناشرینە کە پێی ئەوەندەی دەمێ زوو بەڕێکە بۆ تۆ پارەت هێشتووە لە ماڵەوە ئێ چ بکەین ئەدی ئەوێ ڕۆژێ نان داکە 100 هەزاری دایە ئێرۆمانەیە لە ماڵەوە دەبینێتەوە پارە بنی خوا کەریمە دەبین ئەوە چم لۆت دێنم بەخوا ژنێکی نازدارم هەیە نا لە ژنی دوێم ناینم بەخوا ئەو ژنە باشترە 100 هەزارەکەش باشترە ها پیاوەکە ئەی دەست خۆش بی خۆ تەزویر نیە ژنەکە ئێوە تەزویریتی پیاوەکە ئەی دە باشە دەست خۆش بی با بچم بیرێم لە کۆریکەمەوە یان نا نهاتوو مارەوە وەڵا دە بوومە بوومە قەتێ بە ڕۆژی. نەڕۆشتی؟ ناوڵە چاوەڕێت بوو. پارەمان نەبوو. دە سوعبەتم لەگەم بەکە چا دەزانم سوعبەت دەکەی. نامینا وەڵی 100 هەزارمان هەبوو خوا دەزانێ یەکجاری. خوا. ئەرێ بەخوا. خوا چی ئەو 100 هەزارەمان هەبوو تۆ یەکجاری دینارمان پێ نەبوو. 4 6 8 10 ئەدی سەتەکەی دی؟ سەتەکەی کە نەگوتێکە وەرگرم بە هەم یەکجاری دەمەوە باشە؟ ئێ کورە جادر ئەمە معامەلەمان ئەوها نەبوو نا؟ وەردەگرم کاک ئەوڕۆکە وەعد بی دەچم پارەکەم وەرگر دەدەمەوە باشە؟ ئێ باشە ئەمنیش لەگەرت دێ. لەگەرشم دێی؟ ئەرێ وەڵا. دەرێکمان دانیشە چ خۆم دەگۆڕم و پێکەوە دەچی. ئێ باشە. باشە برایەکەم؟ باشە چاوەڕێ. بڕۆ خۆم دەبڕ ڕۆژێ با ڕەش نەبی. کورە وەڵا بوومە قەتێ دەبڕۆ دەی. وەڵا. ئەرێ بەخوا. کەیفت خۆشە. کاکە ئەگە زەحمەت نییە گاز جادرم لۆ بکەت خۆم. گاز چیەکەم؟ جادر. زیۆ بچێمە من. کوراوە چییە جادرم؟ چییە؟ کورە وەڵڵی دەرێ ئەزبەری ملەوەنی ئێستا لەکن منداران بای ئەوە هەبە بە نەدەکرد. ئەزبەری ملەوەن چییە؟ کورە ئەزبەری ئەزبەری چلورەیە ئەزبەریە چییە؟ وەڵا تا لە خێزانەکەم دەگوزانین بە چی ها نەعەمۆتەی دەچێ ها سوڕە ڕەنگا و ڕەنگا. ئارێ وەڵڵا. ئارێ وەڵڵا دە با بڕین کاکە بەشکەم ئەو خەرد و مەردەی وەردەگرینەوە بێک جاری پارە ماش کرد دەمەوە ئێقەم لێ قەت دەبێتەوە. بڕۆ یعنی؟ ئەرێ وەڵڵای چێوە دەچ کاکە چی کاکە؟ گەرە بابە تۆ لە چێن دەریەوە دنیا لە دوو دەکەمە تو هەر ولا مارێمە کاکە لۆ چێوە؟ ئەو جادرە؟ ئا هەواری وەڵا. کردە وەرە با وەرە. وەرە من کۆران نەمانە دوود نەکەم. لۆ؟ دوکان نەمانە دوود نەکەم. یعنی کاکە من هەم ڕۆژە تو لە مارێ نی. دەبینە نەوەتە زارم دەوە؟ کورە برا هەراتیمە کاکە هەراتیمە دەدەمەوە شەڕ دەدەمەوە کاکە. کورە دەدەمەوە چی بابە خۆم قشمەری تو نیمە. کاک کاکە برایەکەم ئەمە بە عەجەلەینە ئیشەی زەروری ئەرێ بە قورعان. ئەدی مادام قسەت ئەوها گەورەیە بینە پارەکەم لە باتی بدەی. کاکە بە قورعان ئەو ئەو کا برا قەرداری کاک مەغدی دیشم وەڵڵای بالله وتڵای 100 هەزار لە مارێ بۆ 100 هەزارەکەم دایت تەسلیم بەس ئەو کاک مەغدی دەکرد دەبرێ وەیان نا. ئەرێ بەخوای. ئەتەوە بە قورعان هیتم بە قورعان. ئەو هیچ مشکلێ من نییە بە قورعان لێرە ناڕۆم ئێستا پارەکەم دێەوە سەر چاوم نام دێەوە ها بەخوا لێرە دادەنیشم هیچیشم نییە. دەزانی چیە کاک خالید ئەو ئەوە کابرا قەردارمە ئەوە دەڵێ کاک مەغدی دەچم پارەکەی وەرگرمەوە وەعد پارەکەت بێ یەکجار بدەمەوە. تەواو تەواو ئەبە کەفیل باب ئەو کەفیل. ئەو کەفیل کاک. تو ناناسی کاکە چیم بە تۆ؟ بزانە کەفیل ئێستا جادر ئەوەی نایە بینە ئەها بزانە بزانە ئازای خۆت پۆشتە بکەی بچێ مەعید مەعید کاری بەس ئازانی پارەیم بدەیەوە. ئەخە دەچم قەردی وەردەگرمەوە بەشکەم پارەکەی وەرەگرمەوە باشە. تخوا دەچی قەردی وەردەگریەوە؟ لەت دەمەوە باشە برایەکەم. شتی وانیە کاکە بە قورعان لێرە ناڕۆم. چەندە چەندە چەندە؟ نەوەت هەزارە. نەوەت هەزارە. کاک جادر دەرێم شتە چکە دەکەین. چ بکەین؟ کورە ئەمن نەوەت هەزارەکەی وەی دەدەمەوە. کو؟ لەو سەریوە چ قەردەکەمان وەگرتەوە ئەتو عەقەکەی من بدەوە. وەڵای برا قسەکەت عەیبی نیە قسەی پیاوانە. بابی بابم کورە خۆ پارە قیمەتی نییە نا خۆ جادر هەر نەهاتیە. دوو سێ چوار پێنج شەش حەفت هەشت نۆ بابێ من ئەوە نەوەت هەزار. ولاتم شاری کاکە هەو هەو بەڕدێنەکەیە. نۆهەتە. تەواو ئێستا میس قەدار تونیمە؟ تەواو. دەبڕێ قەمبەر دەبڕێ. ئیشتانیە؟ نا ئەڵێ جیشم بە تونیە. ئەمر نەمینی دیت لۆ نەوەت هەزار چێکە شینە زەلامە؟ خوا تەمەشایکە ئەخە ئەتوو چنی؟ ئەرێ وەڵڵاهی. ئەگە ئەتوو شتەک بی ئەو زەلامەی وێ پارەی لێ قەرخەی تەمەشاکە. نا وەڵڵاهی ئەمرت نەمینی وەڵڵاهی کەس شتی پیاو نییە بە شەرەفم داوی 200 هەزار کورە ئێستا دەیدایە باشە؟ قەناعەت بکە لە بۆ قەردەکە. نا دە پیاوی دەزانم. ئەرێ وەڵڵا. نا دە هەزارەشم دێت خوا. ها بابی ئەمرت بابم. نەمینی ئەرێوە. چیکە نایە بدەمێ؟ نا وەڵڵا نا با بڕۆ بەشکەم بۆ قەردێ وەردەگرینەوە باشە؟ خوا. با بڕۆ با بڕۆ. وەڵڵاهی ڕۆیشتی بەس بە ژنان دەچی. بە بەولای دانەچی نەبچێ. بەولای دانەچی. کورە بە قورعان پسام ماندی بووم شەکەت بووم. وەرە وەرە ئەوها کاکە دێ چ بکەینەوە چ بکەین وەرە وەردێ وەرە وەرە. بۆ باش چەندەمی کۆرانە تو بم دەکەی؟ هیچ نییە ناوە 16 ئێستا دەگەینی چی وا منمە. بەڵێ مریشکمان هەیە کاکە. چەند مریشک با نانە مریشکی باشمان لۆ هاتێ بەخوا گەورەیە هەموو نانە ئومهات نییە والله بەس ینی باشە هەموو گەورە نا ئارێ والله چەند مریشک سێ باشە باشە سەر دادەنێ سەر دادەنێ بەچاوە وەرە کورە محەممەد وەرە سێ مریشکی دانێ وەرە سەر برهات جوان باشە زادر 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 وەرە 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 هەڵێ وەرە هەڵێ وەرە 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 السلام عليكم. عليكم السلام. والله ايش مالك هاك مخدي وهذا رشتي. والله باش كان مخدي. باش تاوكم. شو لازم ولا ايش مالي رشتي ايش مالي عيب لو غاز دكي. والله هذا ربع عزيز سلام ها. شبع عزيز رشتي كا كا عزيز رشتي مع عيب اقسام مكة. اللون بدي خدوان. كا اللي لا موضوع عيب اقسام لو كابلا كا قسم لو ذاك بابا دريم واش بنادرتا. او مو ما بيننا شو بنادر ما. مو ما بيننا. عيب عيب بس عيب لك شيء بابر كاكا. شو در ولا كاخ ولا. ليه ما دركيت دركي ناخذ ها؟ دركي شي؟ دركي نقول. دركي ما داي؟ هذيكو. ليش هذا كدا؟ دركي زردكا. كل دركي ما قوريا. والله. دركي برتدي وخان دركي عوشي. درم لو خوات جداني جارش كل ديواري جا ولا ديواري. ديواري بس كاكا باري يعني. باري كاكا. باري كاكا لوت يقول كاكا لوت دم ليش دەست پێ خوارێ تۆ قسەی لەگە بکە. مریشی دایکە من هەزار سندوق خۆی بۆ دێو کەرما هێلکەی دەکە وەڵای بردوو مالە کەرما هێلکەی نەکرد. ئا لەو درۆیە و کەس کەرما هێلکەی نەکا. ولا مریشک بوو مریشک وەرە باشە کاکە تۆ چەند دوو قەردار کاکە؟ 51 ربع. پەنجا چەند؟ 51 ربع. بەرە زۆرە برا زۆرە. باشە کاکە پارە وەرگرتووە دەیم تۆ وەرەگرم. ئەمن ئێستا بەخوا لێرە ناڕۆ ئەنا لێ ناڕۆ. ئێ باس چ بکەم کاکە؟ خۆ نایکوژی دەبەری دەوتەوە. بەری ناتەوە تۆ تەداخوم تەداخوم دەکرد پارەکەی بدەتەوە. زانا خۆش سۆر دەکات و کرێکراوەکە دیگە قەربان تەبسر نەدە. چێ نەدەیەوە؟ لا پێ بکە. کاکە بیدە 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 یەک جار. زانا خۆی بێتام کردیەوە خۆ خۆ فشکردەوە. چییە چەندە پارەکە چەندە؟ 51 ربع. 51 ڕوبعەکە پەنجا پەنجای دەم. ئێستا دەدا. پەنجا بەخۆ لەگەر پێ بووە لەگەر پێ بووە لەگەر پێ بووە. ئەخاو دا ڕعبە بەخۆ خێرەکە لەوە. ئێستا خاتی مەگرە کاکە ئەمن لێ دەدەمەوە. ئا ئەو پەنجا. هزار رعبە مایە. هەزارەکەی خۆش بۆ تۆ. بەسە بەس برا خۆش کورە فەقیرە بەسە. بەسە مارت خرانە بەسە. بەسە بەس بەس. هەزارێک دەوە عەمەلەکە. کاکە پێک دێنەوە هەزارەکەم لێ خۆش. پێک دێنەوە. پێک دێنەوە. یاڵا. هەمزە تو پارێت دێوە؟ ئەگە ئەگە نەیداوە ئەم دەتن. منیش دەبێ ئێستا؟ نا تەواو کە منیش نابوو. یاڵا چاو. چاو چاو. کاک زادر کاک زادر وەرە وەرە. ئەمن. بەڵێ بەڵێ وەرە. وەرە وەرە. ئەرێ دەوەرە برایەکەم. ئەرێ دەوەرە مردم ئەوە لە دوو دوو چی ئیشت پێ دێ حەیا. فەرموو کاکە. کاکە تۆ پارەی لۆ ناینەوە. کاکە ڕا پارەی چی پارەی چی برام؟ کاکە شاتان بردێ بە خۆت و بە خێزان لۆ پارەی دوکانێ ناینەوە. هاتیمە 20 جار لە دەرکەتانم دایە نەخۆت نە خێزانت. دێن ئەشیای دەبەن خۆتان بزر دەکەن بە مانگ دیار ناکەون. ئێ باشە کاکە ئێ باشە هەراتیمە گوتی دم نادەمەوە. خەینا کاکە ئەو بووە چەند؟ ئەوە 4 مانگ ئەشیاتان برد. دەینمەوە کاکە دەینمەوە خەمن نەبی تەواو. بەخوای ئێستا دەمەوێت. نایەڵم لۆ دوکانی بچێ دەرێ. ئەرێ کاکە کورە برایەکەم زادر پارەی کەسی نەخوارد. وەڵڵای کاکە ئەو 4 مانگە ئەشیایان بردیە هەتا ئێستا یەک دیناریان نەیناتەوە. کاک زانا قوربانی هەردوو چاوت بم. کاکە ئەو ئەو کابرایم لەگەر ئەوە کەفیلە. وعد بی ئێستا دەچێ ئەوە خەڵک پارەی من قەردارە. وعد بی پارەکەی وەردەگرمەوە کەلام شەڕە پارەکەت بە یەک جار دەمە ئەو پیاونی بێگە پارەکەت نەدەمەوە. نا بەخوای کاک زادر ئەلەو دوکانی ناچێ دەرێ تا پارەکەی دانەن. دەلۆ کاکە نا نا بەخوای کاکە ئەلەو دوکان ناچێ دەرێ ئەو 4 مانگە کاکە خۆتان بزر دەکەن. کورە کاکە شەیتانی بەنعلەت کە برایەکە. بەخوای کاکە ئەتو نازانی کۆ مەوزوعەکە ئەوانە ئەشیای دەبەن دەڕۆن نایەنەوە. چەندە چەندە خۆ 100 میلیۆن قەرداری. کاکە 40,000 4 مانگە. کورە ئەی داوە شەیلەکە 40,000 ئەمن دەتن. دەبی دەبی. ئەمن دەتن. 45 بدێ 5 زیاد بدێ. بیدێ 5 زیاد دەدەی. بیدێ ئەمرد نەمی ها بزان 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 دری چەند گەورەیە 45 ئەو جارە ئەشیاتانە نادەن. 45 دەدەی. ئەوە 5. هەی جارە چکە نییە ئەگە هاتی شتی دەدەی لە ئەشیای نادەمێ. ڕۆم ئەم ئەم کودی بکرێت تو. ئەمرد نەمینە پارەی خۆم وەرگرتەوە. برا برا وەرە کورە وەرە وەرە بڕۆ کاکە وەرە برا برا شتیوانە وەرە. وەرە ما في 2000 جار جار شتی لەو دوکان نەکڕی ها. لا ئەمنیش قبول ناکەم تو شتی لەو دوکانەی. والله پیاو نییە گەشتی لێ بکڕی. والله وێ. ئەمرد نەمینێ. بڕۆ بە عاد جار کە خۆ تێناگەین. کاکە بە حیاتی شتان نادەم یاڵا. بڕۆ لەگەر دوشکم تەواو دوشکم. تەواو ئاخر جارە خۆی تێنەگەینی ها. وەرە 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 وازی وەرە وەرە وەرە. هیچ پوچی. باشە زادر پێت بوو. ئەوە چەند جارە پێت بێم مادا ئەوەندە دوور بوو لۆوە نەگۆ تەکسەکەم دەکرد. تازە تەکسیمان ئەو فەرعی هەو تەواو گەیشتنەوە ئەو فەرعی هەو. لێ فەرعی چاوە دەڕاوەستێ با بچمە دە پارەی بینم لە مارێ وەڵا دینارم پێن. نا تەواو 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 کەس نەما کەس ما والله فەرعەوە تەواو دەچینە ئەوە مامانی مامۆستاکە وەرە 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 وەرە. دەترسێم تووشی دوو دوکانی کەس ئاخی والله ئاخر مال. سندی دەخۆی. ئەم درۆ لەگە دەکەم. والله پارکمان یەک نییە ما. کورە زیاتریش. تۆ دەبا دەبا. دەورە براکەم لەوە. یا الله یا الله بەرنەبیەوە بەرنەبیەوە. ئەوە هەوە. ئەو مارەکەیە؟ ئەو مارەکەیە. ئەم گوتم گەلە دوورە. نا نەمگۆ هەژ لە کۆران دەیکەین تەواو دەبی؟ کورە وەڵا هیچ نییە. سەرەتەکەی دەن قسە لەگە دەکەین پێی دەرێن ئەو کاتی ئەتوو مرتاع دەبم منیش مرتاع دەبم. کورە ئەم لە لایەک کەش مرتاع بووم. لە چی؟ کورە لەوەی قەردی ئەو کابرایم داوە. تخوا بەڕایستا؟ ئارێ وەڵ. ئەتوش مرتاع بووی؟ ئێستا زۆر ئیسراحەت. وەڵا. ئارێ وەڵ. بڕوا بکە ئەم چاوم لە پارەی کەس نییە. وەرە وەرە هەر چاوم دەربنەگە چاوم لە پارەی تو. دەزانم کورە. ڕەبی هەر چاوم کۆرە بێگە چاوم لە پارەی تو بی. خوانەکە ئیشە. دەربن تخوا چاوم دەربنەدەی. قوربان. چاوەکم دەربنەدەی. چاوەکەم. یەقلی دەربنە قەینە با لە نا خۆت. وەڵا. چاوم دەربنە ئەگە قسەم کرد خوا قلش دەبنە یەقلی دە یەقلی نا نا دەربنە. بایبام نابی. ئەخە تو یەقلی یەقلی نابی دەربنە عەزم بەخوا یەقلی. نابی. فەرموو کاکە. سلام عەلەیکم. سلام بەخێر. کاکە کوی. فەرموو بەخێر. ئەرێ ئەم سەلامەکەم لەگە بوو. سلام؟ ئەرێ وەڵا. کا. کا. کا مامۆستا بە قسەت. کاکە وەرە چی تەواو نییە تو. کورە مامۆستا وەڵا نەفەرە چکەم لەگە بوو بەخوا. تەواوی؟ ئەوە تەوەتە پێی دیارە. یا الله. ئەوە مۆزەفی خۆمە زادر. لۆ عاسی بووی. ئەوە مۆزەفی خۆمە دەوەرە بەرن دانیشە وەرن. نا والله ممنون کە دەوەرن عەیبە. نا والله ممنون. چاچی بخۆنە دەوەرن. نا والله زۆر سوپاس مامۆستا. ممنونی. والله مامۆستا فەرموو خێر بوو. چاوەکە لە بۆ ڕوونکردنەوە شاتیمە. مامۆستا ئەو کابرا دەبینی ئەو برادەرمە. تەعین بی؟ نا والله. ئەدی. ئەوە برادەرمە. ئەمن قەرداری ئەو کابرا من قەرداری زۆریشم. بەرێ. هاتی داوای پارەکەم لێ بکە. 100,000 دایە 100,000 دایە یان نەبرایەکەم؟ بەرێ بەرێ بەرێ. پارەکەم دایت ئێستا داوای ئەو دینم دەکە ئەمنیش پێم گوتێ گوتم کاکە ئەمن وا پارەم لە قەردا هەر دەمەکی پارەکەم مەگرتەوە بێک جار دەدەمەوە. ئێوە قسەی. ئەوجا ئەو ڕۆکە خوا هەر ناگرێت لەگەرم بۆ هەرچی قەرداری خەڵکم ئەو ڕۆکە هەموو لۆ ساف کردیمە. ئەو کابرا؟ ئەرێ وەڵا. پێ برێ بە قەردی منیش بداتەوە. وەڵا. ئەرێ وەڵا کورە زادت ئەو نە پیاوتی لەگەم بکرد چاوەکە. مامۆستا بە قوربان بم. ئەتوو قەردەکەی بدەوە با ئەویش قەردەکەی من بداتەوە هەردوو لامان مرتاح دەبین. چێ بداتەوە چێ؟ چێ قەرداری چێیە؟ کورە خۆ ئەوە قەرداری من نییە ئەوە. ئەدی. مامۆستا دیار تو نازانی چێ قەرداری مەیە. پارەکەتان لەگەن چییە؟ بەس پێم برێ بزانن ئێستا لێی دەسینمەوە یان نا. ئەتو لێی وەردەگریەوە؟ کورە ئا ئا. مامۆستا دە پێ برێ کاکە چێ قەرداری مێ دە پێ برێ. کاکە وەڵایی ئەم مدیری جادریمە ئەرێ وەڵا. حوکمە سێ سالە معاشی نەداینێ. بەرێ. ئا دبا معاشەکەی وەگرین ئەوجا هەنجی قەردەکە لەوانەیە بە زیادەوەش بدەینێ. وەڵا سەرکە سیرێکی ئەوەندە بکڕن لەگە زوڕنایەکی ئەتو سیری بخۆ ئەوەش با زوڕنای لێ. زوڕنای لێ دەین؟ ئەرێ وەڵا. بە قورعان نازم زوڕنای لێ دەم مامۆستا زانی زوڕنای لێ دێت و. ئەو شتە درێژەکەی دەرێی؟ ئەوی دێخە ناو دەوە دەرێ فیق. کورە عەیبە جادر وەڵام بەس وەخت خۆی دورم لێدایە. وەڵا منیش زانم تەپری لێدا. ئەی تەواو. بەس تەشکە دەکەین مامۆستا ئەتو سیرەکەی بکڕە منیش خۆم فێرە زوڕناکەی دەکەم. تەواو پێکە. خەوی قەیچە دەکەم لە بەدری. تەواو تەواو پێکە. دە با بە باشی پێتان برێم. دە وەڵڵاهی ئەنگۆ هەر کاسبیەچکە بکەن هەر ئیشەچکە بکەن لەو پارەی مەعاشەی باشترە. ئاخە بەس پێم برێ حوکمەتە نازدارەکە ئەوە لۆ لەو خڕکەی دەکەی لۆ.